ساڵتان لێ بەڕێزانم کاتتان باش لە ئەستێرکەوە لەگەڵتانین بۆ پێشکەشکردنی گەشتی فراوانی هەواڵەکان سەرەتاش سەردێر. کەجەکە ڕایگەیان دەبێت گەلی کورد و ئازادی خوازان بۆ خاوەنداری لە ڕێبەراپۆ بژێنە سەر شەقامەکان. پاشێک ڕایگەیاند ئەو هەواڵەی ئیمرالی سەرەتای شەڕێکی قوڵ و بێکۆتایە. مراد قەرەیلان ئاماژە بەوە دەکات پێویستە سیاسەتمەدارانی باشوور نەکەونە تەڵەی سیاسەتی دەوڵەتی تورک. لە سەر گۆشە گیری و مەترسیەکانی سەر ئیمرالی لە ناوخۆ و دەرەوەی وڵاتدا چەندین چالاکی بەڕێوە چوون. ئەمڕۆ 33 ساڵ تێدەپەڕێت بەسەر چمیابارانی هەڵەبجە و لەو یادەشدا مەراسیمێک بەڕێوە چوو. پارێزەران جەخلەوە دەکەنەوە کە ئەوان ئەو بانگەشەی لە بارەی دۆخی تەندروستی ڕێبەر ئاپۆ دەکرێت بە جددی وەردەگرێن. بۆ مەبەستش پارێزەران دوو جار دادگایان بەسەر کردوتەوە داوایان لێکردوون مۆڵەت بدرێت ئەوان و هەروە بنەماڵەی ڕێبەر ئاپۆ تابستنە ئیمرالی، بەڵام هێشتا وەڵامیان نەدراوەتەوە. پارێزەرانی ڕێبەر ئاپۆ پەیوەست بەو بانگەشانی لە بارەی ڕەوشی تەندروستی ڕێبەر ئاپۆ لە تۆڕە کۆمەڵایەتیەکاندا بڵاو کراوەتەوە. دوێنێ سەردانی دۆزگەری شاری بۆرسی تورکیایان کرد. بەهۆی ئەوەی وەڵامیان نەدراوەتەوە، ئەمڕۆ جارێکی تر سەردانی دادگایان کرد و داوایان کرد ڕێگەیان پێ بدرێت بە زووترین کات بچنە ئیمرالی و چاویان بە ڕێبەر ئاپۆ بکەوێت. لە داخوازی نامەکەدا پارێزەران ڕایان گەیاندووە لە دۆخی خراپی کۆرۆناشدا کە هەڕەشە لەسەر ژیانی مرۆڤەکان دەکات مۆڵەتی دیدار لە ئیمرالی نەدراوە. دەژڵێن دۆخی ئیمرالی و گۆشە گیری نامرۆڤانە پێشێلکردنی یاساکانی قەدەغی ئەشکەنجەیە. لەسەر ئەو دەنگوانی لەبارەی تەندروستی ڕێبەر ئاپۆ بڵاو کراوەتەوە ڕایان گەیاندووە ئەو بانگەشانە ئێمە و بنەماڵی ڕێبەر ئاپۆیان خستۆتە گومانێکی جددی و مەزنەوە. لەبەرەوە داوا دەکەین بە زووترین کات دیدار لە ئیمرالی ئەنجام بدرێت. پارێزەران ڕاشیان گەیاندووە چاوەڕێ دەکەین هەلی دیدار لە ئیمرالی لەگەڵ ڕێبەر ئاپۆ بۆ پارێزەر و بنەماڵەکەی بڕخسێ، ئەوە داخوازێکی سەرەکیمانە و پێویستە قبول بکرێت. کۆمە جیاکێن کوردستان کەجەکە ڕایگەیان دەوڵەتی داگیرکەری تورکیا بەرپرسی یەکەمە لە ڕەوشی تەندروستی ڕێبەر ئاپۆ و داواش لە گەلی کورد و ئازادی خوازان و هەروە هێزە دیموکراتیەکان دەکات تا دڵنیاد نەبنەوە لە دۆخی تەندروستی ڕێبەر ئاپۆ شەقامەکان هەرگیز چۆڵ نەکەن. هاوسەرۆکایەتی کۆنسیی بە ڕێوبەری کۆمەڵ جیاکێن کوردستان کەجەکە لە بارەی بڵاوبوونەوەی دەنگۆی مەترسی لەسەر دۆخی تەندروستی ڕێبەر ئاپۆ ڕاگەیەنراوێکی بڵاو کردێتەوە و هۆشداریش دەداتە دەوڵەتی تورک و کۆمیتەی بەرگری لە ئەشکەنجەی زیندانیانی سیاسی. کەجەکە ڕای گەیاندووە بڵاوبوونەوەی هەواڵی مەترسی لەسەر ژیان و تەندروستی ڕێبەر ئاپۆ بەواتەی پاکتاوکردنی کوردان دێت و لە دژی ئەو سیاسەتە پاکتاوکاریەش بزوتنەوەی ئازادی خوازی گەلی کورد وەڵام و بەرپەرچی دەبێت، چونکە ڕێبەر ئاپۆ بۆ گەلی کورد هێڵی سوورە. هاوسەرۆکایەتی کۆنسیی بەڕێوەبەری کەجەکە لە بەشێکی دیکەی ڕاگەیەنراوەکەیدا هۆشیاری داوەلەوەی دەوڵەتی تورک بە تایبەتی و CPT و کۆنسیی ئەوروپا بەگشتی بەرپرسیارن لە مەترسیەکانی سەر ژیانی ڕێبەر ئاپۆ و ئەو گۆشەی گیرە توندەی بەسەر ئیمرالیدا سەپێنراوە. جارێکی دیکە ئەو ڕاستی ئاشکرا دەکات کە چی مەترسی و پلانێکی قێزەون لەسەر ژیانی ڕێبەر ئاپۆ هەیە. هاوکات بۆ دڵنیابوونەوە لە تەندروستی ڕێبەر ئاپۆ ڕەوشی ئیمرالی لە لێدوانەی کەجەکەدا هاتووە دەبێت بە پەلە پارێزەران و خانەوادەی ڕێبەر ئاپۆ سەردانی ئیمرالی بکەن و چاویان بە ڕێبەرایەتیمان بکەوێت و بە پێچەوانەوە نابێ گەلی کورد و هێزە دیموکراتی خوازەکان مەیدانەکان چۆڵ بکەن تا ئەو کاتی هەواڵێکی باوەڕپێکراو لە ئیمرالیەوە بەدەست دەخەین. لە ڕاگەیەنراوەکەدا هاوسەرۆکایەتی کۆنسیی بەڕێوەبەری کەجەکە دووپاتی کردوتەوە دەبێت کوردان و دۆستانیان هەڵمەتی کات کاتی ئازادیە هێندەی تر فراوان بکەن و ئاگری نەورۆزی ئەم ساڵ بکەنە جێژنی تێکۆشان بۆ ئازادی ڕێبەر ئاپۆ.
کوردیناسیۆنی پارتی ئازادی ژنانی کوردستان پاژێک سەبارەت بە ڕەوشی تەندروستی ڕێبەر ئاپۆ ڕایگەیاندە و هەواڵەی بڵاوکراوەتەوە سەرەتای شەڕێکی قوڵ و بێکۆتایە و دەوڵەتی تورک سنووری خۆی تێپەڕاندووە جگە لە تێکۆشانێکی بەشکۆ هیچ ڕێگایەکی دیکە بۆ ئازادی نەماوەتەوە کۆردیناسیۆنی پارتی ئازادی ژنانی کوردستان پاژێک سەبارەت بە ڕەوشی تەندروستی ڕێبەر ئاپۆ لە لێدوانێکیدا ڕایگەیاند ئەو هەواڵە سەرەتای شەڕێکی قوڵ و بێکۆتایە و دەوڵەتی تورک سنووری خۆی تێپەڕاندووە جگە لە تێکۆشانێکی بەشکۆ هیچ ڕێگایەکی دیکە بۆ ئازادی نەماوەتەوە پاژێک ڕاشیگەیاندووە سیاسەتی لەناوبردن و داگیرکاری هێزە هەشبونگەراییە جیهانی و هەرێمیەکان لەسەر گەلەکەمان و پارت و لایەنگرانمان بەردەوامە و بۆ ئەوەش لە سەرووی هەموویانەوە ڕێبەر ئاپۆیان کردووەتە ئامانج ئاماژەی بەوەش کردووە دەوڵەتی داگیرکەری تورکیا بە هاوکاری هێزە هەشبونگەرە جیهانیەکان ئەو ئامانجەی کە لە هێرشی سەرگارەدا نەیتوانی بەدەستی بهێنێت بە هێرشکردنە سەر ڕێبەر ئاپۆ بگات بە مەبەست بە جۆرێک ئەمە بە واتای سەرەتای شەڕێکی بەردەوامە و چیدی سنووری ئەو شەڕە لا چوارچێوەی سەربازی نەماوەتەوە بەڵکو لە هەموو مەیدانەکانی ژیاندا بەڕێوە دەچێت بۆیە دەبێت لەو پێناوەدا پێویستە گەلی کورد ئاگاداری ئەو سیاسەتی پاکتاوکاریە بن کە دەوڵەتی تورکیا بە هاوکاری پیلانگێڕان بەڕێوەی دەبن پاژێک ئەوەشی خستۆتە ڕوو ئەمڕۆ ئەو شەڕە شەڕی هەموو کوردیەکە هەر بۆیە سەبارەت بەو هەواڵەی کە لەسەر تەندروستی ڕێبەر ئاپۆدا بڵاوکراوەتەوە هیچ کەس نابێت دوودڵ بێت ئەوانیش وەک پاژێک لە تێکۆشانی ئازادیدا بەردەوام دەبن تا سەرکەوتن و بەدیهێنانی ئامانجەکان پاژێک داواشی لە گەلی کورد و تەواوی پارت و لایەنە ئازادی خوازەکان کردووە بۆ خاوەنداریکردن لە ڕێبەر ئاپۆ بە ڕوحی خۆڕاگری گەلی شۆڕژێری بە هەموو تواناوە بڕژێنە سەر شەقامەکان بەرەزان هەڵبەتە لەو بڵتەنەدا یاخود لەو گەشتەی هەواڵدا زۆرترین زانیاری لەبارەی ڕەوشی ڕێبەر ئۆجەلان یاخود با بڵێ ئەو چالاکیانەی لە ناوخۆ و دەرەوەی کوردستان و ئەوروپا بەڕێوە چوون ئێمە لە گەشتی هەواڵەکان هەیە بەڵام ئێستا چینە یادی هەڵەبجا دواتر دەگەڕینەوە سەر ئەو بابەتە ئەمڕۆ 33 ساڵ تێدەپەڕێت بەسەر چمیا باران و کۆمەڵکوژیەکەی هەڵەبجا بەڵام تا ئێستا مەترسیەکانی کۆمەڵکوژی لەسەر گەلی کورد کاڵ نەبووتەوە لە راپۆرتەدا یادێک لە هەڵەبجا دەکەین هەڵەبجا ئەو برینەی کە هەرگیز ئازارەکەی لە یاد ناکرێت ڕۆژ 16 ئاداری ساڵی 1988 بوو خەڵکی هەڵەبجا سەرقاڵی بەڕێکردنی ژیانی ئاسایی خۆیان بوون ئەوەی بە خەیاڵی هەڵەبجەیەکاندا نەدەهات خنکاندنی بە کۆمەڵیان بوو بەڵام کاتژمێر 11:05 خولەکی پێشنیوەڕۆ تەمێک ئاسمانی شارەکەی داپۆشی بە جۆرێک ئاسمانی چاوار و زریکەی ژن و منداڵانی هەڵەبجەیەکانی نەدەبیست لە خولەکێکدا 50 فڕۆکەی جەنجی بە ناپاڵم و گازی کیمیایی بردوومانی خەڵکی هەڵەبجەیان دەکرد بەو هۆیەوە 5000 هاوڵاتی ژیانیان لەدەستدا هاوکات بەهۆی بردوومانەکەشەوە بە سەدان هاوڵاتی ڕوویان لە ناوچە شاخاویەکان کرد بەڵام بەهۆی بۆمبە چێندراوەکانی ڕژەمی بەعسەوە سەدان هاوڵاتی لە ڕێگادا ئەو بۆمبانەیان پێدا تەقیەوە و ژیانیان لەدەستدا چیرۆکی تراژیدیای هەڵەبجا هاوکات بوو لەگەڵ هاتنی بۆنەکانی ئادار و نەورۆز کە بەهار جوانترین دیمەنی بە سروشتی هەڵەبجا بەخشی بوو بەڵام ئەو دیمەنە قەشەنگە بە خوێنی ئاڵی هەڵەبجەیەکان سوور کرا و هەوا و سازگارەکەشی بە بۆنی گازی مەرگەکێش ژەهراوی کرا بەگوێرەی ئامارەکان لە ساڵی 1988 ڕژەمی بەعس جگە لە ناوەندی شاری هەڵەبجا هەریەک لە ناحیەکانی سیروان خۆرماڵ بیارە و سەی سادق و 216 گوندی ناوچەکەی بە تەواوەتی وێران کرد
با مبسی ریگری کردنیش لا درچونی حولاتیانی نوچکا رجمی ایران پردی ظلمی تقاندوا که دکویت ریگای سرکی نیوان حلبجه سلیمانی حلبجه روبرکی 1945 کلومتر چوارگوشه و ریجه بارنباری نشتیدا 55 ملیمتر بایا بناوچه مسوگری باران نو دبرید لباکورو با چیاکانی سونیر و هورمان لا روشالاتی شوا چیای شنروی لا باشوری روشالاتی شوا با چیای بالانبو دورد روا حلبجا با دریجای 75 کلومتر هاو سنور لگل ایران هر بایا بسدن هاولاتی نوچکش آواری شارکانی ایران بون اگر چی استا 33 سال تیه دا پرد بسر کارساتی کمیا باران کردنی حلبجا کچی هشتا مترسیکانی کارساتی هاو شوا لسر گلی کرد ماوا سرباری تیپرمونی 33 سال بسر کیمیا بارانی حلبجا کچی تا استاش جماریگ لبرکوتوانی کیمیاوی باو دردو دنالیننو سالانش چندین کس به هوی مانوی کاریگری او چکا جان لدزددن. اوش لکا تیگ دایا 30 سال حلبجا للاین ده سالاتی حزبی و لباشوری کردستان بره و دبرید بلام وک حلبجا یکان دلین نک هر هاوکاری نکراون بلکو بریندارکانیشان بو چار سر نکن وک خوشان دلین تنها لیادی حلبجا و حلبجار نکن حکومت و حزب کردیکان حلبجایان بیردیتوا مراسمی 33 امین سال یادی چمیه باران کردنی حلبجا ببه آماده بونی برپرسانی بالای حکومی و حزبی برای وچو وک هر سال چیش امسال حلبجا یکان نارضایت یکانی خویان نشارده و گوتیان بلینی بیکردار من نوید مراسمی 33 همین سال یادی کیمیا برانی حلبجه به رپیوان لفرکه عمری خاوری شارکه و دستی پیکر با سرمزاری شهیدان. اما دبوانی رپیوانکه دروشمی حلبجه و حلبجه یکان وفایم با قربانیکان دوید گوتوا. لالاین کامل گنج و بکاری هنری و دفلدان پیشوازی لرپیوانکه کرو پاشان تاجه گلینیان لمزارگی حلبجه دانا. لسر مزاری شهیدان محمد فرج بیان نامی کسوکاری شهیدانی خوینده و تیاید آماری بو اوک کرد نیگرانن لوی حکومت یک لدوی ککان حلب جیان کرد در قربانی و وک پارزگایی که سر بخو معاملان لگل دان نکرد اولا بنی پاداش کردن و خدمت کردن للاین حکومتی هریم و برایس راوا وک پیویز خدمت نکراوا کیما بارانی حلب جیان فلایی که رشه بین اوچاوانی حکومتی بحثی عراق و حزبی رقص فلسطی هنگی لعرب شوکنی کانا لالی دوانه که در رشیان گیندو که هشتا حلب جا به شیوازی که دیگه که ملکوش دکریه و فراموش دکریه او شاری حکومتی بحثی عربی ویرانی کرد ویرانی کرد و رالکانی شهید و بریندار و دربدر کرد در استاد به هماش و معاملی لگل دکریه ام جاریان به کیما باران و دربدر کردی دانشوانکی نه بلکو با بجداری نکدین لآودانی حلب جو فراموش کدنی برکوتوانی چکی کی بایی و برای سستو جا بجا نکدنی بر ریایی بفارزگاه کردنی و خرابو نکرنوی اما وقت تفکری ازادی امر ول شانزی سیان امر رجا بدال صوزی و بیره هنی نوا و توان کارانی ام کارساتا ایدان و رسوا که انجام کتر بده خوا خلقی حلب جال دوای 33 سال تا استا هم شارکه گران کاری بسران هاتوا هم او برینارانی که او کاتا منالون استا خری که ایدی تمنیان تی اپری بلان تا استا چاره سر نکراون حلب جال توانی بله حلب جی کی بی خوان معوت هروها داوایان کرده بو حکومتی هرین و پارلمانتارانی بغداد داوا کاریکانی حلبجه بکن اجندای کارکانیان کاری تاو بو با پارزگابونی شارکه بکن جغتیشان کرده و که حلبجه دروش موبالینی بی کرداری نوی چالاکیکان با سالیادی کیمیا برانی حلبجه لناو زنکو نواندکانی حکومی و دزگاکانیش با وستن با جانی شهیدان و چالاکی جور و جور بر ریو چون پا
کارتی جیانی آزادی کردستان پژاک لە ساڵوەگەری چمیا بارانی هەڵەبجەدا شەیدان یەو کۆمەڵکوژی ببیرێنایەوە و هاوخەمی خۆی بۆ خانەوادەی قوربانیانی چمیا بارانی هەڵەبجە و دەربڕی لە ئاراگەندراوەکەدا ئاماژە بۆ کراوە هەڵەبجە بیرەوەرێکی زیندووە کە مێژوو ئەمڕۆ داهاتوو هیچ کاتێک لە ڕێگەی ئازادی و ئازادی خوازانی گەلی کوردەوە لە بیری ناکات و بۆ تا هێمای بەرخودان و ژیانەوەی گەلی کورد و گەلانی بنددەستی ڕۆژهەڵاتی ناوەڕاست پژاک ڕاشیگەیاندووە تا ئەو کاتەی تێکۆشانی ئازادی خوازانی گەلەکەمان بەردەوام بێت بێگومان گەلەکەمان ئاسوودە دەبێت کە ڕۆڵە قارەبانەکانی ئەم نیشتیمانە بە بەردەوامی و بە هێز و ئیرادە و دژی زوڵم دەوەستێتەوە لە کۆتاییشدا دەژڵێن وەک پژاک بەڵێن دەدەین کە لە بەرگری و ڕەوای تەواوی گەلەکەمان بە ئامانجی ڕیشە چێشکردنی کۆمەڵکوژی فاشیستەکان لە کوردستان لەسەر پێبین بەڵە بەرزان هاوکاران ماماژە بۆ دەکەن لە ئێستادا چالاکیەک لە پاریسی پایتەختی فەرەنسا بەڕێوە دەچێت ئەو چالاکیە گەنجانڕێکیا خستووە بۆ ئازادی ڕێبەراپۆ یاخود دژی ئەو دەنگۆیانەی کە لە ئیمراڵی بڵاوبۆتەوە ڕاستەخۆ دەچینە پاریس لەوێ ئەحمەد کۆکماز چالاکوان بەشداربووی چالاکیەکەمان لەگەڵە سڵاو دەمباش ئەز دەخوازم دوایین ئاگایی لە تب بیستم بەڕێز ئەحمەد لەسەر ئەو چالاکیە هون پێکانی بوون جوتگاریش کەرەما خۆ دووبارە بکە دەنگێتە من گۆ ئەگەر گۆهداری من بکەینەها گۆهداری من دەکەی بەلێ تەمام دوایین ئاگایی لە جەمتە چییە ئەو چالاکیە گەلۆ ئارمانجیەوە لەو چالاکیە چ بوو ئارمانجیمە وەکی هەر جوانی کوردی کو لە هەمبەر بێ ئیکتایە لەسەر سەرۆکاتی ئاوێتین بۆ لێ بێدەنگ نەمیلێ و حتا کو تەلەبیمە پێک بێون و ئەمێ لە قادام بن وەکی ئەندامی جوانی شۆڕش کرد ئەم نەهاژی لە دەبێ تەلەڤیزیۆنە فرانسانە یا پاریسێ ناوەندیان وەتن مەدۆسیە پێشکەش کریە حتا کو دەرسیندان نەمەژی چەلەکیمەی بەردەوام بن ئەمێ لە قادا بن تەمام بەرز ئەحمەد نەهاو دیمەن لە سێکرانی منە تەمەشەڤانجی دبینن یعنی ئەو کو دەرەی پاریسە لە ناوەندا پاریسیە یعنی تەلەڤیزیۆنە پاریسیە مەزنە فرانسا نەها یعنی سەردانی هیچ ئالیەن پەیوەندیدار یانژی بەرپرسانی ئەوروپا هون نەچونە چالاک خۆن نەبرتەوێ دەر یاخود داخوازی خۆن نەگەیانتە ئالیەن کۆمەلگەی نێودەوڵەتی یانژی بەرپرسانی پاریس بەلێ ژگوت و تایبەت لە پاریسی ژ بۆ ڕەنگەوازی ژبووکو ئەر تەژیتە لەسەر سەرۆکاتی بەردەوام بکی وەرێکردن مەخواستم بکەون ناوە سازیەدا راستی ئاسەنگیا وش مەردەخستن ئەم لە دەوێ سازیە چالەکیە خۆ دەدۆمینن حەتا کو تەلەبە مەژی پێکتەوەی ئەمێ لەبرن تەمام گەلێک سوپاس بۆ بەڕێز ئەحمەد کە ئەو زانیاریانەی دا ئێمە هەوڵ دەدەین سەرجەم چالاکیەکان لە داهاتوودا لە گەشتەکانی داهاتوو لە ئەوروپا بگوازینەوە زۆر سوپاس بۆ ئەحمەد کۆکماز چالاکوان یاخود بەشداربووی چالاکیەکە لە پاریسەوە بەڵە بەرزان بەردەوام دەبووین دوای بڵاوبوونەوەی دەنگۆی خراپی باری تەندروستی ڕێبەراپۆ دۆستان ڕژانە سەر شەقامەکان و لە مەدانەکانن لە چەند شار و شارۆچکەیەکی باشووری کوردستانیش لە چەند کاتژمێری ڕابردوودا گرتبوونەوەی جیاواز ئەنجام درا و لێ دوانی جیاواز دران ڕایەنگەیان کە ڕێبەراپۆ بۆ ئەوان هێڵی سوورە و کلیلی چارەسەری ئاشتیە و هەروەها دەبێت ئازاد بکرێت لە باشووری کوردستان چالاکیەکان بۆ ئازادی ڕێبەراپۆ فراوان دەبێت لە ناو بازاری قەڵاتزی هاوڵاتیان بەدەست پێشخەری تەفگەری ئازادی گردبوونەوە ڕایەنگاند هەواڵی تێکچوونی باری تەندروستی ڕێبەراپۆ و پروپاگەندەکانی دەوڵەتی تورکە بۆ شارنەوشکستەکانی ئەم هەواڵە لە دوای سەرکەوتنی مێژووی جەنگی گارەدا بوو دەوڵەتی تورک ویستی لە چوارچێوەی شەڕی گارەدا لەو هێرشەدا پلانگەڕیەکانی خۆی تەواو بکات بۆیە هەرچی دەکات دەیەوێت ئەم شکستە مێژوویەی کە لە ڕاستیدا هیچی فەرق نییە لەگەڵ جەنگی مەلازگرت و چاڵدێراندا
حولاتانی کمپی پنابرانی شهید رستم جودی مخموریش کرد بونمان انجام داو ریبر آپیان بکلیدی چار سری بناو کرد و دعوان کرد چاپی کوتنی با پلی لگل دا انجام بده دولت انداغر کرد دولت خون بخار دولت اند سلادار چوا ایریش دکن سر ریبر آپوش بر کودتانن مفتای آزادیه یه گلان یه جنان یه جوانان و یه حمو گلی بندست ریبر آپوه جبر ویاکه ریبر آپوش خورا وکی تهدید اکی دبینن و حمو ایریش انخوا لسر ریبر آپو ددن مشاندن ام جی وکی گل وکی جوان وکی جن گرف ویاکه قبول نکن جبل کو سروکاتی بو من خطا سوره چه کس نکارید کو روشامه تاری بکن هر شوی را بردو بشکل هولاتیانی حالا بجل باقی گشتی شارکه لباری بلاو بنوی دنگوی خرابی تندرستی ریبر آپو گربونوی ان رخستو دعوی زانینی روشی تندرستی ریبر آپو ان کرد ایم او دنگوی بجدی دگرینو دعوی لهمو ارزادی خوازان دکین حلوی سیخوان در ببرنو همو جگه کن میدانی چالاکی ام جو گنجو گلی باشوری کردستان لشاری حلب جشیده و دنگی خومن برز دکینو و هر چیزو تره داوال سی تی پی و رخ راکانی ما فیم روف دکین رون کرنو اک سبر بو روشا بدست خن بی سروک جیان نابی بی سروک جیان نابی بی سروک جیان هر وقت افغانی آزادی کمالگای کردستان لشاری کرکوگلی دوانه که چپمانی دا رای گیان ریبر اپو بو گلی کردو گلان هیلی سورا ریبر و جلان هیلی سورا بو گلی کردو بو تواوی آزادی خوازان و تواوی جهان و دواج لک تواوی آزادی خوازان و گلی کردگین بو رجی باشوی و برژی نصر جادکان و حلویستی خوان به خوانداری کردن سر ریبر و جلان ارکی اکی ارکی اگل چوارچوی چار سری تواوی که شکاین روشلاتی نوراسا هرکس با ارکی خوی بزانه لا شنگالیش تفگری گنجانی ازدی گدبونو حلویستی خویان لباریف شارکانی سر امرالی و روشی تندرستی ریبر اپو نیشانده کوکا فلسفه ریبر اپو دایما ام جی حتا ام خبره که ش ریبر اپو نزانه بن و محامی وی نچه نجم مالباد نچه جم تندرسیاوی ام نزان بن باشا ام ناسکن ام هرتم لسر پیابن و می تم چالاکی خبری و بن از بیشم وکا جواکا ازدی وکا جوانین ازدی بانگوازی ام اشهر ملت اکی راب سر پیا حتا ام آگاهی کش ریبر آپ هون نزان بن ام القادا بن و از بیشم وکا جواکا ازدی لازمی ام سر پیا بن حتا ام آگاهی کش ریبر آپ هون نزان بن اف دسی روشنا هر لشنگال رخراو سرکوزکان ارزای خو نشان داو هاوکات بلن شاندا تا اگای لا امرالیو ورنگرن اوان بردوام لا سر شقامکان دبن هموچی نوتیو جکانی کردستان خوانداری لا ریبر اپو دکن رخراو رخصنکانی خانسورو دسته سرو عشیرتکانی شنگال با گربونو راگین راو نگرانی خویان برانبر او بانگشان ست تندرسی ریبر اپو بلاو دکریتو در بری اوان راین گیاندوا و کومالگای ازدی خومان با قرزداری ریبر اپو دزانینو لا دوخی تندرسی ریبر اتی من بگمانی کومبونا مالوی داره امد بینین که وقت ملت شنگاله تایبتی حیعت مجلس شنگاله شیوخ و جهایت شنگاله ام خود بینین دینداره وی انسانی اف انسانی که دمک تنگ دمک فرمانه الوی استا تنگ دا شاگرتی خواه سینورا دان و هاتن با ازدیافا و ازدیش کومکوژیکا مال میرات خلاص کرین دسته سرک عشیرتکانی شنگال داواشیان رای گشتی کردو اکف شرب خانسر دولتی ترک تا رگه با دیداری ریبر اوجلان بدو اوانیش تا دوائی لمیدانکان دبن اش برا هنده جی ایرو مجلس شنگال عشایر شنگال حتا نکی افتشت پیگنه ویر سر پیابن و هم وی دیم دا خوازی خوشوان آلیت معنی بکن و وی کاری و رابن و بارک خواب بارک انسانتی بارک مروفاتی رابن دا محامی دوی مال باتا ویجار کا جتنے حفظیتنے کے پیارا چھے بکن اف ملت ویر سر پیابے
هروها دست پیشخری گلی کردستان لا راگین راوگ دا اماجی بوا کردوا حتا دی در لگر ریبرا پو انجام دادره پیویست گلی کرد لمیدانه کن بن لالیدوانی دست پیشخری که داد از نشان کراوا که با انگشکان لباره تندروسی ریبرا پو للاین دا صلاحداری آقا پا محپا و کراوا اوش مرام و اماجی دا جیکران دردخا اوان باش لزان که تندروسی ریبرا پو خالی هستیاری گلی کرد هر بوی ایم بران بر او با انگشان بیدنگ نبین راشیان گیاندوا حتا دیدار لگر برا پو انجام داده خوی لیدوان یک داداد گلی کل میدانه کنده بنو والامی آکا پا محپه دادنو دبیت ببنا پر جین یک لعاگر لدوری ری برا پو لا باکوری کردستان و ترکیش با شوازی جیاواز کامل یا خودچین توی جکانی کاملگا داوان کرد که به پله چاپی کوتن لگر ریبر اپو انجام بدرید. شهری شرناخت دوای کوتایی با گوش جیری کرو هر وحا رخصنکانی دا پی شرناخت لالی دوان اگداتی های داش ماری کسایتی و پرلمانتاری شارکه حسن ازگونش بشدار بون داوان کرد به پله چاپی کوتن لگر ریبر اپو انجام بدرید و گوش جیری کوتایی پی بید. لسر همان بابد با دست پیشخری دایکانی هشتی سردانی نوسینگی اصایی صدیان کردو للاین پارزر مظلوم اینجو ابراهیم بلمزوا پیشوازیان لکرا رخصنا کوملاتیکان و پارت سیاسکان استنبولیش با کنفرانسی چروشاموانی دا رایانگیان که لبارگه هده پا رخرابو که داوایان که چاپی کتن لگر ریبر اپو انجام بدره تو گوش جیری با تواوتی تک بشچندره لباکورو روشالاتی سوریاش بسدان کس بو آگه در بون لاروشی تندروسی ریبر اپو رجان میدانکان و داوان کر که پارز زرو بنمالی ریبر اپو هرواد جیراوانی دیکه سیاسی که لامرالین سردان امرالی بکرین و لاروشی ریبر اپو دلنیان بکنوا امواق جن واق مال باتو شهید و واق دیکو شهید و ما گوتیجی و همه ببینجی همه بزار و بعیشن هم بکرامت نوعیشن کرامت و مجی سروک مایا ام ایدی قبول ناکن ام حمو شعب درکت نجبر سر خاطر سروک آبو ام فیدای سروک آبو نه من کلانا بین امیل سر بیا بین حتانی گو ام ناز بکن انو تندرستیا سروکاتی باشه ام سروکاتی خود دغازن و ام دغازن عالم جی یه نو نتویه باند که حقوق الانسان ام دغازن دنگه در خینه و سر سروکاتی ما ام مالبات شهیدان اما در کم نجالکن حیا ام گوه که جه سروکی خواه نبیسن خوازن آگاهی که سرکاتی خواب بیستن برگو امزانه بن راو شوی چاوایا و همه هر تم لسر پیامون و هر تم امی مشه خاچه بکن چش مره واره خواستنش بو سرک آب و ام لسر پیانه بله برزان لیستاد دانمارک و تل اولاتی دانمارک هاولاتیان آزادی خوازان رجاون تسر شقا مکانو لیستاد خوبشان دانیان انجام داوا اگر او کارانم دیبنکان آماده بن او وکوی که دی بینین اما دیبنی راست خوی چالاچی آزادی خوازانی کرده لولاتی دانمارک گربونه تو اوانیش با امان شو او شو ولاتانی دیکا داوا آزادی را برا پو دکن هر واحد داوا دکن با پلا شاندک بسیت امرالی و دوائین زانیاری لباری دو خیتن درستی ریبر اپو بزندرید
اما ماوی چند کشمیره که چالاکوانان لسرجم شارکانی اوروپا و لزوربه شارکانی اوروپا رجاونت سر شقامکان و دوائی که او دنگوی بلاو بوا باری تندروستی یا خلصر دوخی تندروستی ربراپول امرالی بایا چالاکوانان آزادی خوازان، کردان، دوستانیان همویان لولاتان اوروپا رجاونت سر شقام ماوی چند کشمیره که بردوام شقامکان اوروپا پر بون لچالاچی امش که دی بینن اما دیمانی راست خوی کوپنهاگن لا ولاتی دانمارک کردان و آزادی خوازان داوای آزادی ربر اپو دکن یاره مسرتای چالاچکیه هدی هدی هاولاتیان کردان کو دبنوال لمشوینا امریکا دبینی لسر لدستی هاولاتی اما وینکانی ربر اپون دیاره با برسکنوی وینکانی او گزارش ل نارضایتی خو اندکن و داوا دکن که بشوی چی بپلا ولاتان اروپا بین سر خد و کوملگی نیو دولتی لسر او اشکنزی لی امرالی دا گزاره بین سر خد با وی که سردانی امرالی بکرد بلا برزان بردوان دبین لسر تاسری اروپا ماوی چند روشه که کردن لپناو ری براپو دا لمیدانکان لبرانبر بانگوازکی که جدکو تاجگ ناوندی اروپا بوا با میدانی چالاچی کردن و دوستانیان هیچ شارک نما لاروپا لاواره دوین و چالاچی تیاد انجام ندرید کردستان و دوستانیان با گرو با تین و رجاون تا میدانکان و داوای دیداری با پلی پارزران و بنمالی ری براپو دو پاد دکنوا لسر بانگوازی که جدکو تاجگی اروپا کردستانیان و دوستانیان رویان لمیدانکان کرد لیک که دل پازه شهری آلمانی چالاچی خو پیشاندن برای وچون هر یک لشارکانی برلین، هانوور، گیسن، کولن، سارزبورگن، هرفورد، نورنبرگ، دارمشتاد، فرانکفورت، شتوتگارت، دورتمون، منهایم، دویزبورگ و دریسن کردستانیان و دوستانیان لچلاشکانیان دابونو دعوای چاپی کتنی به پلی ریبر اپویان کرد. کردستانیانی آلمانیا دوپاتیان کرده و که اوان روشانه با ریبر اپو لامیدانه کنده بل. جگل آلمانیا دولتانی دیکر چلاحی برای وچون. لزور شهری فرانسا وگ تولوز، درانسی، ران، افرو، بوردو، ویلیا لوبل کردستانیان چالکان انجام داو رکو کینه خویان دجب سیاستی دولادی ترکیه نشان داو رای اگان میدانکان چون لکن لبلجیکاش دوین ایوارو امرو چالکی بردوان بو لشهری دیش ایواری دوین خوپیشندانی جمعوری برای وچو لساته کانی شویجده گنجانی کرد بنو شاده ری پیوانیان رخست امروش چالاکی در بردم کنسو خالین ترکیه لبروکسل برای وچو کردستانیان دش با دولتی ترکیه دروش کنگو توا و همان ما بس کردستانیان لزوه شهری سویسرا لمیدانکان بونو خواهداری خواهن ریبر اپا دوپاد کرده و لسکندنافیاش کردستانیان لچالاکی دابون لکوپنهاگنی پایتختی دانمار کردان ادلسوزی خواهن بو ریبر اپا به حسکرنی تیه کشان دوپاد کرده و لسوی پایتختی نرویجیش کردان و دوستانیان رایانگان که میدانکان چون لکن تا دیدار لگر ریبر اپا انجام دادره هر و حال زوربه شهرکانی سویدو لولاتی یونان خبرسو هولندا کردستانیان و دوستانیان خوپیشندن و ریپیوانیان ریخست مراد قریلان اندامی کمیته برابری پارتی کریکارانی کردستان پککه داو دا سلات دارانی باشور دکا هوشیار بن لپیلان قیزوانکانی دولتی ترک قریلان اشرای دکات دولتی ترک هول داداد چتکانی لا سوریا و بگوازیت و سنورکانی گریلا قریلان هوشداریش دادات جاشو بکری جیراوان لوی دزبرداری او کار قیزوانانی نبن او دبنا آمان جی چالا چی گریلا کن
مراد قریلان اندامی کمیته بروبری پارتی کریکارانی کردستان پککا لدیمانه که دا لگل ستریک تیوی با وردی راوسته لسر پلانکانی دولتی ترک کرد لباشورو وجداریشی دایا دا سالدارانی هرم لوی آگاداری پلانکانی دولتی ترک بنو نکونا تلای سیاستی بر جواندی خوازانی اکپو محپا یعنی زمان داد خوازر سر باشوری کردستان جی همون سیاستی اساسا بمشینه یعنی اینها اگر که سیاست کرد لباشور بزانست تب نگره یسا پرسپکتیف که نتوی نبه اساسا آرمانجا دولت ترکی وسایه یعنی شر کرد و کرد لباشور بلا بکه اما از بار دکیم که وید واقصه ده تیک بچه نگیجی آرمانجا یه لبشه که دیکی قسکانی دا مراد قریلان با پیویستی شیزانی پرتو لعنه کردستانی کن یشتی نتوی خویان پیک بیننو گنزانیش خواهنداری لدسکوتکانیان بکنو خواهن حلویست بین مثلا نتوی پر گرینگه یعنی یکتیان نتوی پیشقستان یکبونا نتوی یعنی هم در باکور کردستان بخواه خدا هم در توایی کردستان دا مسئله که استراتیجیک اش بومه کردان از باور دکم که اول لیستو که دجمنه کوسا کرد به کرد کشتن بده ویدی انجام نگره لواز بیه اما بله بنگه که حاجی هیه دوی مرول سروه هشیار به همه کس همه ولاد پاریز لهمبری به خدان هلوست دخینه اوکات قریلان داواشی لگنجان کرد هوشیار بن لا پلانو کردوکانی دولت ترک نهیلن ایرادیان لاواز بکات یعنی جبونا کو کسایتی جوانین کرد بشکینن پی بلیزن بخینن هر ریبازی بکارتین هر ریبازی بکارتینن جبو کو جوان نه به جوانه کی به دو والاتا کی کتی نه به جوانه که دو نه پارچاک ولد دو پارچاک نان کتی جبو نانه که کانه خواب بفروشه جبو اسراره که کانه خواب بفروشه جبو وخار نکه همه کانه هر توشی خواب بده بکه جوانه که وسا نه جوانه که بقرکتر برومت بشرف جبو کسایتی خواب کان گر کسی کانه جان خواب بده نه جوانه که وسا قرکتر نیبه جوانه که باسیتی کتیبه جوانه کرد خوازم وسا بکن اندامکه کمیته بروبری پککا جاشو بکری جیروانی دولت ترک شی هوشار کردو توا با ویلا راستی دشمن تی بگن که تنها وک امراض یک بکاری اندهنیتو لاستاج دا جاشا کوردکانو هند یک چتای سوری وک راوچی بکاری اندینن اگر کورد یک رز نبیت پندی دیپلماسی هیچ کاریگری چی او تویل سر ستاتوی کوردان نبیت اما او تیره برای پویه که لکتیبی منفستوی شهرستانی باوردی رونی کرده تا گرنجی چیتی کردانی خستو ترو نم راپورت دا شواز و چونیتی او یکتنه لا دیدی ره برای پویه دخین رو لماوی رابردو دا لروشالاتی نوین کرد با تا قربانی سیاست دیبلوماسی او ولاتانی لسر بنمای دولت نتوا پیکاتون لسدکانی 19 و 20 دا او هیزو ولاتانی که لجنگکانی جهانی یکم و دوام دا لدابش کردنی روشالات نوین دا بشدار بون لسر حسابی کرد بون خوان ستاتو هیزی خویان ریبر اپو لپرتوشی مانیفیستوی شهرستانی دیمکراتی دا تیشکی خستو تسر رولی کردانو نوسیویتی انجامی اوش زور با قرصی شکایه وا درباره دیپلماسی کنگره نتوی دیمکراتی ریبر اپو نوسیویتی دیپلماسی نتوی دیمکرات پیش هموشتیک دبید لنیوان کردانی بشاکانی پرچه پرچه بوده وک پلاتفورمی که هاو بش پیک بید دبید او پلاتفورما بشوه یک دروز بکرید کلناو ناوندی خباتی دیپلماتی کردان دا زیجیر بکرید ریبر اپو رونشی کردو توا هیزا کردیکان لسر بنمای برجواندی خویان هر یکیان بسر لاین یکو شوین یک دا پرچه بون هموشان با خویان پیواندی دیپلماتیان هیا بلام او پیواندی دیپلماتیانا زیانیان با دوزی روای گلی کرد گیاندوا چونکه او پیواندیانا خزمتیان با شر نیوان هیزا کردیکان کردو دا بجبونی کردانیان زیاتر کردو باید بید با دربازبون لو استنگیو کشانا دیپلماتی کی هاوشی کردان پیک بید بو اواج ریبر اوجلان لچوار خالده ارکی کنگره نتوائی دیاری کردوه که بم شویان. یکم دبیت کنگره نتوائی دیموکرات ریخراوی که جیگیرو همیشهی بید با شویک کانیونری همو پارتو چینه کی کوملگاو کسایت یکانی کردی تیدا جی بگرن. دوام دبیت او کنگره دسته که بر روبری حلب جرید که برپرز بید لرخصنی پیوندی سیاسی نوان پارتا کردیکانو کوملگای کردی او دسته دبیت که روباری دیپلماتی نانخو دروی ولاد وک رخراویک بر روبرید سیم دبیت هزا چکدارکانی کرد لجر چطری رخصنی که هاوبشی سربازی دا که بکرینو بپی رجی سرباز فرمانداری هزکانی پارستنی گل
دیاری بکرین. چوارم کمیته کی پیوندی دروا یا نوسینگه کی پیوندی کانی دروا لناو او کنگریه دا دروست بکریتو برپرز بید لا دروست کردینی پیوندی لگل ولاتو هیزکانی نو خویو دروو لسرناوی کردن پیوندی کان دروست بکات. ریبر اپولو کتبه دا اماجه بوش کردوا اگر کنگریه کی نتوی دیموکراتی بوشی وی پیگ بید اوا که شو پرسکانی کرد برو چارسری هنگاو دنین هر بوش کردن دبنا پیشنگی چارسری پرسی گلانی روشحالاتی ناوراست. بله برزان لو اینفوگرافیک دا هول دادین سر سر ابچشین بو اوی که او پیلان جریانه بوچی لسر ریبر اپو برای وده چید بوچی ریبر اپو دکریت امانزی پیلان جران بو ولاندانوی ام پرسیاره رنگ پیویس من با گرانه و بوچان قناق یک بید ریبر اپو همیشه جختی لسر پرسی اچتی نتوی کردو توا بو ناو خوی کرد کامش به ترسی گوری لمیجینی دا جیر کران دزند رید بو یکم جاریش لسال 1983 دا لارگای ایدریس بارزانی و او دست پیش خریه کرد بو اوش پروتوکول چیان واجو کرد که هیز لعنه چی کردی نتواند جی یکتر هاوکاری دجمنام کاد هاوکار چند جاری چی دی که اوجلان دست پیش خری دوپاد کرد دو تا سال 2013 لزیندن نامه چی با طالبانی و برزانی نرد که تارادک هولکان جی خوی انگر اگرچی او دست پیش خریه لحولیر کرای کرداری و چند روش کنفرانسی با بستره هر وحا در انجامکشی یعنی تارادک پیکا بو بلام دواتر انجامکی هیچ اوه چی با دواوان نبو برخودانی اوجلان لامرالی اوجلان جگل سرکرده چی سیاسی هاوکات لروی فکری شوا وک بیرمند یک دناسرید اوجلان خوانی پنجا کتبه زیادتر لده کتبی لزندان و نوسیوا که دکات 7000 لاپرا دیارترین برهمکانی زندانشی بریتین لمنفسوی شهرستانیتی دیموکراتی که لپنج برگ پیک دید که او بو پیشتر نرینی او مال لباره یچه تی کردن خسترو او خوانداری فلسفه نتوی دیموکراتی که دولت نتوی رد دکاتو پراسنو ما فیجنان لکوملگا ببشه چی سرچی که کشان دزانید پیکو جیانی گلان و پراسنی جینگا رنگدانوی تواوی لسر فکر و فلسفه رو بر اپو بزی هشتوا و تا استاش بردوامه لسر او فکر و فلسفه با تی کشان و برخودانی خوی لامرالی توانی شورشی آزادی کرد بگینه تلو که هر وها ام نتوه کان پوچل کاتو دولت نتوه اوجلان بو برخودانی لخولایی اشکنزو تاریچی ده که انجامی ده امرالی کرده گارپانی تکوشان استا امرالی وقتا که چهار سری چشکان لاروشالاتی نوینده ده بیندرید او همو امانه جوای کردوه که ربر اپو با ازادی خوازان به بیت هیلی سود هر بایش ترکیا او هزو زل هزانه دولتانی دنیا امرالیان کردوه تا شوین یک باشکن زی کردان لرابردو ده هر کات یک دشمنان لبرانبر فکر و فلسفه ربر اپو گریلکان توشی روبروش کسب نوا او پلاماری امرالیان داوه دشمنان گوش جیریان کردوه تا گورترین کارتی فشار با سر کردان و کردیان تشکنزد جیگلی کرد لیست دا زیادتر لسال که هیست که زانیاری که لباره ربر اپو نبیندره هر وحا بلابونوی حواله که لباره تندروسی ربر اپو لچه روشی رابردو دا ازادی خوازان ارشان دوتا سرشقامکان تو رای اوانی خستو تلود که و ازادی خوازان بردوام لسرشقامکان پیداگرین لسروی که دبید بزرترین کاد سردانی امرالی بکرید و آماشه با دکن که ربر اپو با اوان هیلی سورا بله برزان بهار خوش چاخه گلا چاخه گلی کسل بلا نوروز و سر سالا دلا کنگی بخیر تو بی بحار بحار خوش چاخه گلا چاخه گلی خسر بلا نوروز و سر سالا دلا کنگی بخیر تو بی بحار بله برزن برو نوروز دچین دیار کردان هر لستاوه چند روشه که وقت دست پیشخری آمدکاری دکن با نوروز لحسک و کوبانه با مبستی پیروز کردن و پیشوازی کردن لازجنی نوروز در میدانکان بون آهنگو شایی انجرا هاوکال باشوری کردستانیش لقندیل و کرکوک و گرمیان آمدکاری با برای وچونی آهنجی زماوری دکرت
نوروزی امسال با گلی کرد لهمو بشکانی کردستان جیاواز دوین رید بجوریک سرکوتینی گاره للایکو حلمتی کات کاتی ازادی للایکی دیکا جوش و خروش کی دیکی داوتا کردان و ازادی خوازان تا جشنی نوروز با روحی برخودان و خوراگری پیروز بکن لاروجاوای کردستان لگال نزیگونوی نوروز کردان و پیکاتکان لامادکاری دن با پیشوازی کردن لو جشنن تویه ایرا حسکیو با دروشمی بجی سروک اپو آهنگو شاییان ریخستو نوروزیان لعره برایتی پیروز کرد پیفان روژه پیروز روژه جشن نوروزی ام دیاری شربان برخدان آگاره دکن شوینه که دیگه آهنگو شایی تیه در برای وچو کوبانه خلای خوراگری و برخودان بو لوه وقفی جنانی ازاد آهنگی کن رخستو دانشوانی گندو شهروز ککانی کوبانش بشداری انتیه در کرد للایکی دیگه و آماده کارکن با آهنگی پیروز کردنی نوروز لباشوری کردستانش دستی پیا کردوا قندیل و کرکوک و گرمیان وکسی نواندی براوچونی آهنگ دست نشان کراوا نوروزی امسال با دروشمی سرکوتینی برخودانی گاره براو دستیتو کمیته آماده کاری آهنگ کش رایگیان روژی 21 آدار لا قندیل 25 آدار لا کرکوک و 26 آدار لا گرمیان با آهنگ و شایی نوروزی امسال پیروز دکرید کمیتکا دواشی لگل حزبو لاینو رخ راوکان کردوا وک ولام یک بودوش بنان بشداری لآهنگکا دابکن گشتی فراوانی حوالکان من پیشکش کردن هر شاد بن